و لە ئێمە لە هەرێمی کوردستانیش تەبعەن سەرچاوەیەکی گرنگی ئاوی شیرینە ئاوی ژێر زەوی کە ئاوێکی پاکە و لە پیسبوون بە دوورە تا ئێستا هەندێک شوێنمان هەیە کە پیسبوونێکی کەممان هەیە بەڵام بەگشتی ئاوێکی شیرینە و ئێمە خەزینێکی باشمان هەیە لە ئاوی ژێر زەوی بەڵام بەداخەوە بەهۆی ئەوەی کە ئەم دوو ساڵە کە بڕی دابارینەکانمان کەمی کرد کە لەسەر یەک دوو ساڵ وشکە ساڵی بوو بە پێی ستاندەرەکان وای کردووە کە ئاوی ژێر زەوی لە هەموو ناوچەکان دابەزین بەخۆیەوە بینێ، بەڵام تەبعەن دابەزینەکان ئاستەکەی لە شوێنێک بۆ شوێنێکی کە جیاوازە بەپێی بڕی دابارینەکان و هەروەها بەپێی پێداویستی ئەو شوێنانی کە هەیە مەسەلەن بۆ نمونە ئێمە گەر شاری هەولێر بە نمونە وەربگرین سەیرەکەین ئاوێکی زۆر لە ئاوی ژێر زەویەکان دەرهێنن بۆ هەندێک سیتیەکانیان ویان بۆ شوقەکان و هەروەها لە ئێمەش لە لە بۆ نمونە لە شاری سلێمانی لەو شوێنانی بۆ نمونە لە دەشتی شارەزوور ویان لە لە ڕانیە لێرەش ئاوی ژێر زەوی بەکارێنن بۆ کشت و کاڵ ویان هەندێک شوێن کە پێویستی بە ئاوی خواردنەوە هەیە بۆی لێ ڕائەکێشن دێهاتەکانمان ئەگەر سەیرێ بکەین فعلا لە هەندێک شوێن دابەزینی بەخۆیەوە بینیوە چونکە وازحە ئێمە و ڕوون و ئاشکرایە کە ئاوی ژێر زەوی لە کوێوە سەرچاوە ئەگرێت لە دابارینەکانەوە کە ئاو پاراوە بێتەوە بۆ ژێر زەوی و بڕێ لەو ئاوەی کە پاراوە بێتەوە بێ ئەچێتە کۆگا ئاوەکان و لێرە قەتیس ئەبێ و تۆ بە شێوازی بیل لێدان و هەروەها لە شێوازی ئەوەی کە وەکو خۆی سروشتی لە کانیاوەکانەوە بێتە دەرەوە ئەگەر سەیری بکەین سەیری بیرەکان بکەین بە دڵنیاییەوە لە زۆر شوێن دابەزیوە و سەیری کانیاوەکانیشمان بکەن کە ئاوێکی ژێر زەویە سەیرەکەین لە هەندێک شوێن کانیاوەکانمان وشکی کردو لە هەندێک شوێن ئەو بڕە ئاوەی کە پیایەتە دەرەوە کەمی کردووە ئەمەش وتمان هۆکارە سەرەکیەکە ئەوەیە کە دابارینەکان کەمی کردووە بەڵام ژمارەکان تەبعەن جیاوازن لە شوێنێک بۆ شوێنێکی کە کە ئەوە نییە بڵێن ئێمە تاوا گشتگیری بکەین بڵین وەڵا لە هەموو هەرێمی کوردستانە دە مەتر دابەزیوە یان پێنج دابەزیوە یان 20 دابەزیوە نەخێر جیاوازە لە شوێنێک بۆ شوێنێکی کە وەکو وتم پێی دەوڵەمەندی کۆگا ئاوێکە هەروەها بە پێوەی چەند پاراو بە تۆ ئێستا گەر سەیری بکەین هەر هەرێمی کوردستان لە هەندێک شوێنا بارانی باش باریوە کەواتە ئاوە ژێر زەویەکان باشتر پاراو بوونەتەوە لە هەندێک شوێنیش نەخێر ئێستا بۆ نموونە ئێمە گەرمیانمان هەیە کەواتە ئاوە ژێر زەویەکانیان پاراو نەبۆتەوە وای کردووە هەندێک بیر وشکیش بکەن چونکە ئاستەکە زۆر دابەزیوە و هەندێک کانیان وشک بکەن لەبەرەوە بەڵام لێرە یەک بۆچوونی هەڵە هەیە کە هەندێک جار من لە میدیاکانەوە ئەیبینم کە ئەوەیە ئەڵێ بۆ نموونە ئاوی ژێر زەوی 200 مەتر دابەزیوە 300 مەتر نەخێر ئەم ڕقەمانە خەیاڵین شتی وا نییە ئەوەی بەڕێزت باست کرد ئیتر لە دوو مەتر سێ مەتر چوار مەتر ئەو پەڕیت بۆ نموونە دە مەتر ئەوەی ئەوان باسیەکەن نەخێر ئاستی داینامیکییە کە تۆ ئەگەر کۆگا ئاوەکەت باش نەبێت کە کاتێ ئاو ڕاکێشیت بۆ نموونە ئاستی ئاوەکە دائەبەزێت نایەتەوە شوێنی لەبەرەوەی بڕی ئاوەکە کەمە ئەویان بڵین زاراوەیەکی ترە و تێگەشتنێکی ترە لەبەرەوە هەڵەیە بڵین وەڵا بۆ نمونە ئاستی ئاوی شێر زەوی بە سەدان مەتر دابەزیەوە نەخێر شتی وا نییە بە خەڵک نەتۆقێنین ویان ترس نەخێنە دڵی هاوڵاتیانەوە بەڵام بە شێوازێکی گشتی بمانەوە نەمانەوێ ئەمە دیاردەیەکی مەترسیدارە کە بەداخەوە کە دوو ساڵە وشکە ساڵیە ئەمە هۆکارە بۆ ئەوەی ئاستی ئاوی ژێر زەوی کەم بێتەوە و ئەگەر وا بڕوا زیاتریش دائەبەزێ لە هەندێک شوێن بیرەکان وشکەکەن کانیەکان وشکەکەن ئەمە چی بکەین ئەمە تەبعەن زیانی زۆرە بمانەوێ نەمانەوێ زۆر ئەو ناوچانەی کە لەسەر کشتوکاڵن ئەمە زیانیان پێگا ئەو ناوچانەی کە وەکو وتم بۆ نمونە لە شاری هەولێر 1200 بیر ئاویان بە ماڵان خۆمان بینیمان لە میدیاکان کۆ چۆن گرفتی ئاو سەری هەڵداوە هەروەها لە لەو دێهاتانەی کە بۆ نموونە پشت دەبەستن بە ئاوی ژێر زەوی بیریان هەیە یان کارێزیان هەیە یان کانیان هەیە ئەمە زیانە تەبعەن بۆ کشتوکاڵیان بۆ پێداویستیان بۆ ئاژەڵداری ئەمانە هەمووی زیانەکانێتی چارەسەرەکان چییە؟ ئێمە بەڕاستی چارەسەرەکان خۆی لەوە بێنێتەوە تاوە ئێمە بێ هەر ئەوە چاوەڕێ بین کە بشکم ساڵی داهاتوو ساڵێک بێ کە بڕێکی باران باشتر ببارێ بەڵام ئەوەی کە لەسەر هاوڵاتی و حکومەتە کە هوشیاری بن بە هاوڵاتی و هەروەها حکومەت خۆی پلانێکی هەبێ بۆ ئەوەی کە چۆن بۆ نمونە لە کە ئاوی ژێر زەوی بەکاربێت لە کە ئاوی سەر زەوی بەکاربێت و هەروەها هاوڵاتی چۆن هوشیار بێت شەر نییە تۆ من لە ماڵەکەما بیرێکم هەیە بڵێم ئەمە هی خۆم ئەمە لە ماڵەکەی خۆمایەوە بە ئارەزووی خۆم ئاوی لێ دەرەهێنم چۆن بەکاری هێنم بەکاری بێنم ئەبێ پلانێک هەبێ بەڕاستی بۆ قەدەغەکردنی بیری نایاسایی وەروەها کۆنترۆڵکردنی ئەو بیرانەی کە لێ ئەدرێن لەلایەن بەڕێوەبەرایەتی ئاوی ژێر زەویەکانەوە کە لە هەموو شار و شارۆچکەکان هەن ئەبێ بە شێوازێکی زانستی ئەو بیرانە لێ بدرێن لەو لەژێر چاودێری ئەو بەڕێوەبەرایەتیانە بن و هەروەها دیسانەوە ئەبێ حکومەت یاسا دەرکات بەکارهێنانی ئەو بڕە ئاوانە چۆن تۆ بۆ نمونە پێوەری ئاوی داناوە بۆ ئاوی ماڵان ئەبێ پێوەریش دان لە وڵاتان هەر وایە ئەگەر تۆ بیرێکت هەیە بێ پێورت هەبێ بۆ ئاوەکان و ئەو شوێنانەی کە بۆ نمونە ئەوانەی غەسلی سەیارەیان هەیە ئەو شوێنانە کە ئاوی ژێر زەوی بەکارهێنن بیریان هەیە ئەبێ بەڕاستی جەختیان لێ بکرێتەوە هەروەها فشاریان بخرێتە سەر کە ئەو ئاوەی بەکارهێنن ڕیسایکلی بکەنەوە بۆ ئەوەی کە ئەو ئاوە ژێر زەوی کە بەکارهێنن بڕێکی کەمتر بەکاربێنن. ئەمانە هەمووی چارەسەر و بەڵام ئەمە پلانیەوە لەلایەن حکومەتی هەرێمی کوردستان و وەزارەتە پەیوەندیدارەکانەوە پێویستە بەڕاستی ئاوڕێکی جددی لێ بدرێتەوە چونکە بەڕاستی ئێمە هێشتا سەرەتای مانگی شەشین کە بەهارە بە حساب کە ئەگەر وا بڕوا من بە دڵنیاییەوە ئەڵێم هاوێنێکی قورس سەخت بەڕێ ئەکەین لەبەرەوە ئەبێ لە ئێستەوە حکومەت پلانی هەبێت و ئاوڕێ لە داهاتوو باتەوە.